بە بیرکردنەوەمان گەورەتنی پاداش وەر ئەگرین. بە بیرکردنەوەمان گەورەترین عیبادەت بەدەزێنین بەبێ ئەوەی زۆری تێبچێ بەبێ ئەوەی پارە بدەیت بەبێ ئەوەی لاشت ماندوو یعنی پێویستی بە هێز و قوتی بەدەنی هەبێت بەبێ ئەوەی لە شوێنێکەوە پێویست کاپچێت بۆ شوێنێکی تر بەبێ ئەوەی مەسەرن وەکو کەسێکە ڕا بۆ حەز پێویستی بەوەی ماڵ و سامان و ڕێگە و جێگە و مەکانی هەبێ بەس لە شوێنی خۆتەوە دابنیشە زۆر نا یەک چارک یەک سەعاتیش نا یەک دو سەعاتیش نا بەس چارەکێک بیر بکەرەوە لەو دەسەڵاتی خی پەروەردگار لە کەون و کائینات و زەوی و ئاسمانەکاندا بەدیهێناوە بیر بکەرەوە لە نەفسی خۆت بیرکەرەوە لە نیعمەتەکانی خی پەروەردگار کە پێی بەخشیوی ئەم بیرکردنەوەیە ئەبێ بە عیبادەت بۆت واتە ئەم بیرکردنەوەیە تەنها سجود و ڕکوع و نوێژ و ڕۆژ و حەج عیبادەت نییە بۆیە زۆر گرنگە ئینسانی موسڵمان ئینسانێکە بیەوێ لە هەموو شتێک بەهرەمەند بێت بیەوێ هەشتێک هاتە پێشەوە بۆی سوودی لێ ببینێت عاقڵ بێت ئەتوانێت سوودی لێ ببینێت کەسێکیش کە ژیان پڕبێ لە نیعمەت و نیعمەت بەڵام نتوانێت سوودی لێ ببینێت نتوانێت بەکاری بێنێت ئیسپادەی لێ ناکات بۆیە بەڕاستی ئەمانە زۆر گرنگن ئینسان بیر لە دەسەڵاتی خوای پەروەردگار بیر لەو نیعمەتانە بکاتەوە کە خوای پەروەردگار پێی بەخشێ یان لە ئایەتێکی ترا خوای پەروەردگار ئەفەرمێ ئینە فی خەڵقی السەماواتی والئەرض إن في خلق السماوات والأرض أي مسلمان أي باور داران إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب دروس كدني أرزو آسمان جاوازي شو روش لآيات بلغية في ويسي ببير كدنوية بوكي لأولي الألباب إذا دواي أوا أفرمي خواهي فرغا أفرمي كباسي أوا أكا کاتێک کە ئینسانێک کە ئەم سیفەتەی تێدا بێت کە بیر بکاتەوە لە دەسەڵاتی خوای پەروەردگار کە تێ بفکرێت اینجا ئەفەرمێ ئەویان لە ئایات لیئولی الئەلباب الذین یذکرون الله قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والأرض الذین یذکرون الله قیاما وقعودا وعلی جنوبهم ئەم کێن ئەم کەسانە ئەم کەسانە ئەو کەسانەن کە وا یادی خوای پەروەردگار ئەکەن سپاسی خوای پەروەردگار لەسەر نیعمەتەکان ئەکەن الذین یذکرون الله یادی خوای پەروەردگار ئەکەن قیامە و قعودا و علی جنوبهم بەپێوە کاتێک بەپێوەن وەستاون نوێژ ئەکەن ئەڕۆن بە ڕێگادا زمانیان پاراوە بە یادی خوای پەروەردگار کاتێک کە دانیشتوون بیر لە شتی باش ئەکەنەوە زمانیان شتی باشی پێدا دێت لە نوێژدان لە کاتی ئاساییدان زمانیان پاراوە بە یادی خوای پەروەردگار و علی جنوبهم و هەروەها کاتی پاڵیش کەوتوون ئینسانی مسلمان ئینسانی باوەڕداری ڕاستەقینە لە کاتی ڕاکشان و سەرجێگەشدا یادی خوای پەروەردگارەکات کاتی ئەخەو یادی خوای پەروەردگارەکات کاتی هەڵ ئەسە یادی خوای پەروەردگارەکات ئەوە سیفەتەکانیان کەواتە هەر کەسێک سیفەتی بیرکردنەوەی تێدا بێ ئەم سیفەتانە شیتەیە ویتەفەکەرون فی خەڵقی السەماواتی والئەرض بیر ئەکەنەوە لە خەڵقی دروستکردنی خوای پەروەردگار وەم ربنا ما خەلەقتە هذا باطلا جا ئەڵێن ربنا ئەی پەروەردگارمان ما خەلەقتە هذا باطلا بەڕاستی ئەمانەت هەروە بە هەوانتە دروست نەکردووە هەروە بە خۆڕایی دروستت نەکردووە خۆرت مانگت شەوت ڕۆژت ئینسانەکانت گیانلەبەرەکان ڕووەک گیانلەبەرەکانی تر کە هەمووی بۆ خزمەتی ئینسانەکان دروست کراوە هەروە بە هەوانتە دروستت نەکردوون ئەی چی ئەڵێن ربنا ما خەلەقتە هذا باطلا سبحانك فقنا عذاب النار ئەی پەروەردگار پاک و پێگەردی بۆ تۆ سوپاس بۆ تۆ شکر بۆ تۆ حەمد و سەنا بۆ تۆ ربنا ما خەلەقتە هذا باطلا سبحانك فقنا عذاب النار ئینجا کە کەسێکە بیری کردەوە ئینجا ئەڵێ پەروەردگارە لە ئاگری دۆزەخیش بمپارێزە بۆیە بەڕێزان و خۆشەویستان بیرکردنەوە هەر کەسێک بیری کردەوە ئەگا بخوای پەروەردگار هەر کەسێک بیری کردەوە بەو شێوازە خواناسی کە خوای پەروەردگار داوای لێ کردووە هەر کەسێک بیری کردەوە ڕێگە ڕاستەکە ئەدۆزێتەوە هەر کەسێک بیری کردەوە تووشی شەقاوت نابێت چونکە بە بیرکردنەوە خوا باشتر ئەناسی بە بیرکردنەوە خالق زیاتر لە لات گەورەتر ئەبێت واللهی هەر کەسێک زیاتر بیرکاتەوە زیاتر خوای پەروەردگار ئەناسی واللهی هەر کەسێک بیرکردنەوە لە ژیانی ڕۆژانەیدا بکات بە بەردەوام بێت ئیلا گەورەی خوای پەروەردگاری لەلا زیاتر بۆ دەرەکەوێت نەک ئەوەی ئێمە موسڵمان وابزانین ئێمە لە بیرکردنەوە ئەترسین نەک ئەوەی ئێمەی موسڵمان ئێمە وابزانین کەوا نابی ئینسانی موسڵمان بیرکاتەوە نەخێر
ببير كدنا وإلا إنسان خوي بروجاء زياتر أبرزيد وزياتر أيدو زيته وزياتر دصلاة خوي بروجاري بود در أكيد وببير كدنا ولا أتكاني خوي بروجاج إنسان ديسان هربوا خوي بروجاري زياتر للا جورة أبيد بوي برضه زانو